گفتوگۆ دەکەین کە تەوەرێکی تەندروستیە باس لە نەخۆشی ئاوڵەی مەمون دەکەین کە ئێستا لە جیهاندا مەترسی بڵاوبوونەوەی هەیە و هاوکات ناوەندە تەندروستیەکان و کۆمپانیاکانی دەرمان و ئەوانەی کە تایبەتن بە دروستکردنی ڤاکسین هەوڵ دەدەن جۆرە ڤاکسینێک بدۆزنەوە تاکو ئەم نەخۆشیە هەڕەشە لەسەر تەندروستی و داهاتی داهاتووی مرۆڤایەتی دروست نەکات. ئەم بابەتە گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر دەشتی ئەمین کە بەڕێزیان خاوەنی دکتۆران لە نەخۆشیە ڤایرۆسیەکان ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوز میوانە. دکتۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان بەخێراتین. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. سەرتا لەوە دەست پێ بکەین ئەو با بڵێین لە جیهاندا کە باس لە بڵاوبوونەوەی نەخۆشی ئاوڵەی مەیموون دەکرێت تا ئەو ڕادەیە جێگەی مەترسیدارە کە هاوڵاتیان بە خاتری تەندروستیان بکەونە سترێس و گومان و قەلەقیەوە؟ تەبعەن خۆی ڤایرۆسی ئاوڵەی مەیمون نەخۆشیەکی ڤایرۆسیە بۆی کە خۆمان ئامادەکەین یان ترس و دڵەڕاکێمان نەبێت بزانین جارێ نەخۆشیەکە خۆی چییە نەخۆشیێکی ڤایرۆسیە لە خێزانی پۆکسن پۆکس ڤایرۆسی پێڵێن کە نەخۆشی ئاوڵە و دانکەوانەیە لە ئاژەڵا هەیە چەندین جۆری جیاوازی هەیە ئەمەی کە ئێستا باسی لێکرێ ئاوڵەی مەیمونە ناوە تازەکەشی بۆ بە mpox تەبعەن نەخۆشیەکە خۆی بە تایبەت لە ئاژەڵا هەیە بەڵام گوازراوەتەوە بە مرۆڤ و لە مرۆڤیشەوە گوازرێتەوە بە مرۆڤێکی کە لەبەرەوەی کە ڤایرۆسێکی بە شێوەیەکی زۆر ئاسان ناگوازرێتەوە جێ ئەو جێ مەترسیە نییە کە خەڵک و هاوڵاتی دڵەڕاوکی هەیە لە بەرامبەری وەکو ڤایرۆسی کۆرۆنای لێ بێت یا وەکو ئینفلۆنزا بڵاوبێتەوە. باشە باست لەوە کرد کە ئەم ڤایرۆسە تا ئەو ڕادەیە با بڵێین مەترسیدار نابێت کە هاوڵاتیان نیگەران بن و دوودڵ بن لەوەی کە ببێتە ڤایرۆسی کۆرۆنا و ئەو بڵاوبوونەوەیە لە سەرتاسەری جیهاندا تۆمار بکات. لە ئێستادا بەشێک لە کۆمپانیاکان باس لەوە دەکەن کە ڕەنگە ئەگەر بێت و ئامادەکاری باش نەکرێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئاوڵەی مەیموون ئەوە جیهان دەباتە ئاستێکی مەترسیدار. واتە ئەمە ئەوە دەگەیەنێت ئەگەر بێت و ئامادەکاری لە سەرانسەری جیهاندا نەکرێت دەچێتە ئاستێکی مەترسیدار؟ تەبعەن خۆی شێوازی گواستنەوەکەی کاریگەرە بۆ ئەوەی کە ئایا بڵێن precaution هەیە هەندێ ڕێکار هەیە بگیرێتە بەر تەبعەن خۆی نەخۆشیەکە بڵێن لە ئەفریقا بڵاو بێتەوە لە وڵاتی کۆنگۆ بە تایبەتی لەوێ دۆزراوەتەوە دواتر بڵێن میکانیزمەکەی دەورە بینی لەوەی کە نەخۆشەکە چاتنێک مەترسیدارە بێت مەسەلەن وڵاتانی ئەوروپی زۆتر گەشت دەکەن بۆ وڵاتی ئەفری وڵاتانی ئەفریقی ئەمە ئەو ئەو خەڵکانی کە گەشت دەکەن ئەو گەشتیارانە بۆ نمونە تێکەڵاوی ئەو خەڵکانە بن کە نەخۆشن یان تێکەڵاوی ئاژەڵی کێویە بن لە ئەفریقا ئەمە واکە نەخۆشەکە بە ڕێژەیەکی زۆر خێراتر بڵاو بێتەوە ئێمە شکو کوردستان بەشێکی زۆر لە خەڵکمان هەیە لە ئەوروپاژی چەنە باوەڕ ناکەم بەشێک لە هەوڵاتی مە بڕا بۆ ئەفریقا بۆ سەردانی یا بۆ گەشتکردن لەبەر ئەوە بە ڕێژەیەکی کەمتر ئەگات بە ئێمە بەڵام ئەگەر هەوڵاتی ئێمە بچێتە ئەوروپا ئەو کاتە ئەگەری ئەوە هەیە کە نەخۆشیەکە لەوێوە بگوازێتەوە بۆ ئێرە بە تایبەتی تەمام نەخۆشی وەکو نەخۆشی کۆرۆنا نییە مەسەلەن کە بڵێن هەندێک کەس هەیە لەوانەیە هەڵگر بێت یا هێشتا پێوەی دیار نەبێت هەرچەندە بەپێی راپۆرتەکان نزیکی هەفتەیەک بۆ دوو هەفتەی ئەوێت هەتاکو کەسێکە نیشانی لە دەرەکەوێت لەو کاتەوە کە دەرەکەوێت و ئەو برینەکان دروست لەسەر پێستی و کاتە ئەبێتە نەخۆشی قابلەتی هەیە بیگوازێتەوە کەسە بڵێن و کەسێک کە نەخۆشە لەبەر ئەوە بە ینی بە بۆچوونی من بە پێی و داتانیشی کە هەیە بەو ڕێژە خێرایە بڵاو نابێتەوە ئەوەی کە بەتەجی مەترسی لەوانەیە هەندێک لە میدیا مەسەرەن گرنگی پێ بن و زۆر باسیکەن هاوڵاتی یان ڕای گشتی واتێک بە کە نەخۆشیێکی زۆر خێرا بڵاوە بێتەوە و کەوەجی مەترسیشە لەوان. واتە دکتۆر ئەوەی جێگەی با بڵێین لایەنە باشەکەی ئەم نەخۆشیە ئەوەیە هەتاکو نیشانەکە لەسەر جەستە دەرنەکەوێ و ناگوازرێتەوە گەر بێت و هەڵگریش بێ هەتا ئەو دوو هەفتەیە؟ بەڵێ تەبعەن خۆی ڤایرۆسەکە لە ناو برینەکانا هەیە لە دەدراوی دەم و میز و پاشۆڕەوانە شار بە شێوەی هەیە لە دەردراوی و برینەوە بەسەرەن برینەکە کە خوێنی لێت یا خورێنی ئەو کەسە ڤایرۆسەکەی دەدەرەوە ئەو ئەنووسێ بە هەر کەلوپەلێکەوە ئەو کەسێک contact ێکی ڕاستەوخۆی هەبێ لەگەڵ گوازێتەوە بەڵام لە ڕێی هەواوە مەرج نییە بگوازرێتەوە وەکو بڵێ کەسێک لە ژوورێکە بێت هەوای ژوورە پیس کات و چەند کەسێک لەو ژوورە هەبن تووش بن وەکو ڤایرۆسی کۆرۆنا بەو شێوەیە نییە باشە دکتۆر کێن ئەوانەی کە ئەگەریان هەیە زووتر تووشی ئەم جۆرە نەخۆشیانە ببن؟ بەڵێ ئەوانە گرنگە چەند گروپێکەوە مەسەلەن ئەو کەسانەی کە لەگەڵ ئاژەڵا contact یان هەیە. هەموو جۆرە ئاژەڵێک؟ نەخێر بە زۆری ئەو ئاژەڵانی کە ئەو ئەو ڤایرۆسە لەو شوێنایە کە کە بە ئینگلیزی بڵێن endemic ئەو شوێنانەن کە زۆتر ڤایرۆسەکە تیا ماوەتەوە مەسەلەن بۆ نمونە شوێنە ئەسلیەکەی ئەفریقایە ڤایرۆسەکە بە بەردەوامی لەوێ هەیە ئەو کەسانەی کە لەگەڵ مەیمونە بە تایبەتی contact یان هەبێت ئەگەری گواستنەوەیان زۆر زیاتر ئەوانە وەرەوە هاو کەسانی کە لە خەستخانەکان ئیشەکەن. کە ئاگایان لەو کەسانەیە کە nurse ن کە دکتۆرن ئەگەر لە نەخۆشەکان هەیە بۆی هەیە بە کەلوپەلی نەخۆشەکانەوە بە contact ی ڕاستەوخۆ لەگەڵ پێستی نەخۆشەکە ڤایرۆسەکە وەرگن بۆیە ئەو دوو جۆر گروپە لە خەڵکی ئەگەری زۆرترین ئەگەریان هەیە کە نەخۆشکە توشبن و بیگوازنەوە. باشە دکتۆر نیشانەکان دەکرێ بڵێیت تەنها ئەو کاتە دەردەکەوێت کە لەسەر پێستە یاخود پێشتر کۆمەڵێک ئارازی تر هەیە کە ڕەنگە ئەم کەسە هەست بە تووشبوون بکا بە نەخۆشی ئاڵۆمێنی؟ بەڵێ وەکو هەر نەخۆشیەکی تر سەرەتا و کەسە هەست بە تا ئەکات ئازارێکی سەرئێشێکی بەقوەتە ئازاری ماسولکەکانە دواتریش بێتە هۆی برینی سەر پێست هەروەها بڵێن دروستبوونی برینە لەسەر پێست لە ناو چاو لە ناو بۆی هەیە لە ناو گەدە و ڕیخۆڵە بۆی هەیە لە ناو ئەندامی زاوزیا دروست بێت یعنی برینەکان وا ئەکەن کە هەندێک جار حاڵەتی ئەو کەسە بێتە حاڵەتێکی critical بێ حاڵەتێکی مەترسیدار بە تایبەتی ئەگەر لە ناو سکا بێت بە تایبەتی ناو ئەندامی زاوزیا بێت یان ناو چاوە بێت ئەو کاتە بێتە نەخۆشیێکی مەسەلەن توند لەوانەیە پێویستی بۆ بێت کە لە خەستخانە بمێنێتەوە و پێویستی بە بڵێن ڕعای پزیشکی زیاتر هەبێت. باشە چارەسەرە پزیشکیەکان تا ئەم ئاستە بۆ نەخۆشیە ڤایرۆسیەکان و بە تایبەتی لە ناویانە گەر ئێستا باسی ئاوڵەی مەیمون بکەین بە کوێ گەیشتووە؟ تەبعەن چارەسەر بۆ زۆربەی ڤایرۆسەکان چارەسەرێکی تایبەتمان نییە هەندێک چارەسەری یارمەتی دەر هەیە بۆ نمونە پاراسیتامۆڵە هەندێک دەرمانی تر هەیە کە بەشێک لە هەستیارەکەی کەمەکاتەوە بەنیسبەت ئاوڵی مەیمون بە تایبەتی tecovirimat هەیە ئێستا کە لە CDC ئەمریکی approve ی کردووە کە بەکار بێت بەڵام بەش لە چەند شوێنێکی کەمە بەکارە لەبەرەی کە لاونێ لەبەر گرانی نرخەکەی یا لەبەر شێوازی بەکارهێنانی پرۆتۆکۆڵەکەی هێشتا تەواو سابت نەبووە لەبەر ئەوە لە چەند وڵاتێکی کەما بەکارێت وەکو چارەسەر یارمەتیدەرێکی باشە بۆی کە بتوانێت چارەسەری ئەو کەسانە کە تووشبوون لە ئاستێکی ئەویان کە نەخۆشیەکە زۆر تەشەنی سەندوو لەناو لەناو لەشی ئەو کەسانەیە. باشە دکتۆر کاتێک کە هەڵگرێکی ئەم ڤایرۆسە تووشی ئەم نەخۆشی ئاوڵەی مەیمونا بێت تا چەندە مەترسی لەسەر ژیانی دروست دەکات یاخود ئەو کەسانەی کە دەبنە قوربانی دەستی ئەم نەخۆشیە بە دیاریکراوی کام گروپانن ئایا کەسی بە تەمەنا مناڵە ئەوەی کە ڤایرۆسی جەستەی هەر خۆی کەمە یاخود ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە کێن ئەوانەی کە زیاتر وا دەکات لەگەڵ توشبوونیان بەو ڤایرۆسە یانی ژیان لەدەست بدەن؟ تەبعەن خۆی ڤایرۆسەکە دوو جۆری هەیە جۆرێکیان بڵێن جۆری یەک و دووی هەیە جۆری یەکی ڤایرۆسێکی توندە زۆر بە توندی تووشی کەسەکە بێت نیشانەکانی خراپترە و ڕێژەی کوشتنەکەی لەو کەسانەیە ئەبێتە لە سایات دە یعنی سە کەس توش بن دە کەسیان گیان لەدەستێن خۆشبەختانە و ڤایرۆسان کەمتر بڵاو بۆتەوە جۆری دومیان کە ڕێژەی کوشتنەکەی لە سایە لە هەزارا یەکە ینی لە زەر کەسە گەر توش بن یەکێکیان لەوانە گیان لەدەست بات ئەمە ئەو ڤایرۆسێک کە ئێستا بڵاو بۆتەوە لەم کاتە لە جیهانا لە نزیکی 100 وڵات بڵاو بۆتەوە نیشانەکانی سوکترە واروەها چارەسەری ئاسانترە لەبەر ئەوە نقطەیەکی باشە ئێستا کە ئەو جۆریان زیاترە کە لە جۆری یەکەم کە بڵاو بێتەوە. باشە جیاوازی ئەم دوو جۆرش ئەم با بڵێن بڵاوبوونی ئەم دوو جۆرەش هەر لە ئەفریقاوە سەرچاوە دەگرێتە ناو وڵاتەکانی دیکە یاخود بەپێی تایبەتمەندی شوێنەکە دەگەری هەیە بگۆڕێ؟ تەبعەن خۆی بڵێن ئەو شوێنەکەی ئەو ئاژەڵانەی کە تیانە ئەوە سەرچاوە ئەسڵ ڕاستێک بڵێن ئەسڵەکەیەتی هەرچەنە ئێستا گومان لەوە هەیە کە مرۆڤیش خۆی لە ئەسڵا سەرچاوە بێت بە تایبەتی لە ئەفریقایا بۆ جوابی وایان کە چۆن مرۆڤ سەرچاوە دەبێت؟ باسی ئەوەش ئەکەین بڵێن ئەوان کەسانی کە پرسیارت کرد کە کێ زیاتر معرضە بووی کە گیان لەدەست بایە کە ئەو کەسانی کە تووشی HIV بوون ڤایرۆسی ئیدز ئەو کەسانی کە ژنی دووگیان ئەو کەسانی کە خۆیان بەرگری لەشیان لاوازە هەندێک نەخۆشی هەستیاریان هەیە نەخۆشی دڵیان هەیە ئەمانە زیاتر ئەو کەسانە یا تەمەنیان لە خوار 15 ساڵەوەیە تەمەنی مناڵیان هەیە ئەمانە ئەو کەسانە یا تەمەنێکی زۆری هەیە ئەمانە بەرگری لەشیان بە گشتی لاوازە ئەگەری توشبوونیان زیاترە و ئەگەری ئەویان کە بە شێوەیەکی توندە بیگرن زیاترە. باشە دکتۆر هەڵبەتە بە جۆرێک ڕەنگە کە مامەڵە لەگەڵ ئەم بەرکەوتوانەدا دەکەیت پێویستی بە مامەڵێکی تایبەت هەبێت پێویستە کەسی توشبوو لە ناو خێزانەکەی لە نەخۆشخانە لە دەوروبەرەکەی چۆن مامەڵەی لەگەڵ بکرێت؟ تەبعەن کەسی توشبوو سەرچاوەی نەخۆشیەکەیە لە دەدراوەکانیەوە لە contact ی ڕاستەوخۆ لەگەڵ پێستی کەسەکە لە ڕێی ماچکردن تەوقەکردن هەتا دەستدان لە جل و بەرگەکانی لە پێخەف و لە پشتی و لە شوێنی نووسنەکەی لەو لەو شوێنێک کە تیایەژی ئەو کەسێک کە تووشە بێ ئەبێ بە تەواوەتی جیا بکرێتەوە لە ژووری تەواوی بڵێن گۆشەگیرا بێت ئەو کەلوپەلەی کە ئەچێت بۆ ژوورەکە یێتە دەرەوە تەعقیم کرێ. بە شۆردن لە پلەی گەرمی 60 و بەرەو سەر بۆ نیو سەعات ڤایرۆسەکە لە ناوە بات. هەندێک معقیماتمان هەیە پاک پاکژکەرەوەکان ئەوانە وەکو کحول و بابەتەکانی و هەندێک دەرمانی ترمان هەیە تایبەتن بە ڤایرۆسی پۆکس مەسەلەن ئەوانە توانن ڤایرۆسەکە لە ناو بەرن. لەبەر ئەوە ئەو کەسانەی کە تووشبوون بە تەواوەتی جیا ئەکرێنەوە چونکە سەرچاوەیەکی تەواوی نەخۆشیەکەیە تا نزیکی چوار بۆ شەش هەفتە خۆی خۆی برینی پێستەکەی دوو بۆ چوار هەفتە خیانێ و گومانی ئەو هەیە تا دوو هەفتە لە دوای چاک بوونەوەی برینەکانەوە نەخۆشیەکە ڤایرۆسەکە هێشتا بگوازێتەوە بە تایبەتی گەر کەس خورانی هەبێت خورانی زۆری هەبێت و لە ڕێی خورانەوەکە ڤایرۆسەکە ئەو بە شێوەیەکی زیاتر بڵاوەکاتەوە. باشە دکتۆر لە قسەکانی پێشووتردا باست لەوە کرد کە ڕەنگە خودی مرۆڤ بۆ نموونە هۆکار بێت چۆن ئەمە تاوان لە ساڵی 1970 توێژینەوە ئەکرا لەسەر ئاوڵە لە ناو مەمونە لە ئەفریقا لە کۆنگۆ بە تایبەتی لە ناو مرۆڤەکە جۆری دووەمیان دۆزیەوە لە ناو ئاژەڵەکانی شا هەبوو لەبەرە گومانیان نەکرد ئایا ئەمە لە بڵێن لە ڕاستیە لە ئاژەڵا هەیە ئەچێت بۆ مرۆڤ یان لە مرۆڤ هەیە ئەچێت بۆ ئاژەڵ تاکو ئێستا بە تەواوەتی ئەویان بۆ یەکلایی نەبێتەوە ئایا ئێمە باسی ئەو کەسانە کەین کەڵی مرۆڤ هەموو هەموو باسی هەموو گۆی زەوی ناکەین تەنها ئەو وڵاتانەی کە وتمان endemic ە نەخۆشیەکە تیا کە هەندێک وڵاتی ناوەڕاستی ئەفریقان یا خۆرئاوای ئەفریقان وەکو کۆنگۆ لەبەر ئەوە ئێستاش ینی جێی ئەوەیە کە پرسیار ئایا ئەمە لە مرۆڤ هەیە لە ڕاستیە یان لە ئاژەڵا هەیە بەڵام ئەوی کە ئێستا زانراوە لە هەردووکیا هەیە و نەخۆشیێکی مرۆژەڵیە یان لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ وەروەها لە مرۆڤیشەوە ئەگوازرێتەوە بۆ ئاژەڵ و لە مرۆڤیشەوە بۆ مرۆڤ. باشە دکتۆر وەکو کۆتا پرسیار ئەم پرسیارت ئاراستە ئەکەم ئێستا ئەوانەی کە ئاژەڵی ماڵیان هەیە لە ماڵەوە یاخود بەرکەوتنیان لەگەڵ ئاژەڵا هەیە زۆر دەترسن بە تایبەتیوانی کە پشیلە و سەگیانەیە گەیشتۆتە ئەو ئاستەی کاڵێ ئەم نەخۆشیە لە ئاژەڵەوە دەگوازرێتەوە و مەترسیەکەی زیاترە و هەندێکیان ئەسڵەن دەشی بەخشن پێویست بەم جۆرە ترساکات؟ طبعا هەندێک راپۆرت هەیە لەوانەیە ئەویان بەرگوێ کەوتبێ کە ئەو کەسانی کە ئاژەڵی ماڵیان هەیە بە تایبەتی سەگ و پشیلە ئەگەری ئەوەی هەیە کە تووشبوون بە mpox وەروەها کە تووشبوون لەوانەیە ئەم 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 سەگە یان پشیلەیە بیگوازێتەوە بۆ کەسێکی تر لە ناو ئەندامی خێزانەکە یا کەسێکی تر هەر هاوڵاتیەکی تر بەڵام ئەوە بە تەواتی پشتڕاست نەکراوەتەوە وەروەها ئەو کەسە کە ئاژەڵەکەی هەیە بێت ئەو ئاژەڵە contact لەگەڵ کەسێکی تر هەبێت کە ئاوڵەی هەبوو بێ بەڕاستی لەبەر ئەوە گەر ئەوە هیچ شتێکی وا لەوە ڕووی نیابێت لە کوردستانیشا حاڵەتەکە زۆر دەگمەنە لەوانەیە حاڵەت یا حاڵەتێک دوان ئەگەر هەبێ گەر نەبێت لەبەرەوە پێویست بە ترس و دڵەڕاوکێ ناکات ئەو نەخۆشیە نەخۆشیەکی دیارە ئەو کەسێک کە تووشە بێت نیشانەکانی زۆر ئاشکرایە لەبەرەوە ترس و دڵەڕاوکێ ناوێت. بەڵێ سپاس بۆ ڕوونکردنەوەکان زۆر سپاس بۆ دکتۆر دشتێمین دکتۆرا لە نەخۆشیە ڤایرۆسیەکان زۆر سپاس بۆ ئێوەش.